با بەشداری چواردە زان کوی عێراقی و جیهانی بڕێوەچوو توێژەرانی شوێ ڕای ئەوەی توێژینەوەکانیان خستە ڕوو هیواشیان خواست سود لەو توێژینەوانە وەربگیرێت کە خزمەت بە کەرتی کشتوکاڵی دەکات. لە دووەمین ڕۆژی کۆنگرەی نێودەوڵەتی کشتوکاڵیدا چەندین توێژینەوە لەبارەی چۆنەتی پاراستنی خۆراک و سامانی کشتوکاڵی و گەشەپێدانی کشتوکاڵ لە عێراقدا پێشکەش کران و سەرۆکی زانکۆی کەرکووکیش گرنگی ڕێخستنی ئەم جۆرە کۆنگرانەی خستە ڕوو بە تایبەتی لە بواری کشتوکاڵیدا کە لە ئێستادا بایەخی ئەوتۆی پێنەدراوە و ڕۆژ لە دوای ڕۆژکەرتی کشتوکاڵ بەرەو سستبوون دەچێت. شاری کەرکوو شارێکی زراعیە، پێشەوە بێتە شارێکی پترۆلی. بۆ ئەوێ مە بەستمان لەو کۆنفرەنسە کە دەستنەخت تەوسیات بکەین لەو تەوسیاتە کە چۆن ئەو کێشەیەوە کێشەی بێتێدانیوە ئەو لە کەرکووکە کە و هەمووی عێراقە کە زراعا گەیشتووە مەرحەلەیەک، یعنی ئەتوانم بڵێم سفرە لە عێراق و کەس هیچمان بەو شتە نادات، نە وەزایەتی زراعا و نە هیچ پەرلەمان و نە کەسی ئەو هیچمان بەو شتە نادات. باشداربوانیش ئەو کۆنگرەیان با گرنگ وەسف کرد و هیوایان خواست سود لەو توێژینەوانە وەربگیرێت کە خزمەت بە کەرتی کشتوکاڵ دەکات و لەلایەن توێژەران و مامۆستایانی زانکۆکانەوە پێشکەش کران. هیوادارین کەوە ئەم تەوسیاتانە لە دوا ڕۆژدا جێبەجێ بکرێت کەوا لەلایەن توێژەرانەوە پێشکەش کراوە. و هەر لە کۆنگرەکەمانە چالاکیەکمان هەبوو دەربارەی ئیش و کاری دەستی جوتیاری ئافرەتی کەرکووکی کەوە بە دەستی خۆیان ئەنجامیان داوە و ئەم ئیشەش بێگومان بووە مایەی دڵخۆشی ئەوانەی کەوە ئامادە بوون. بەڕاستی جێگای خۆشحاڵییە، هیوادارین هەموو ساڵێک و لە هەموو زانکۆکانی کە بەم شێوەیە بکرێت بۆ ئەوەی زیاتر ئەوانی کەوە شارەزاین هەیە لە بوارەکانی جیاوازە لە کشتوکاڵە بۆ یەکتری بناسن و ئاڵوگۆڕی ڕا و بۆچوونەکانیان بکەن و کیشک بخەنە سەر ئەوانەی کەوە بۆ دڕۆژی ئەم وڵاتە بۆ سەوزبوونی و وەستان لەسەر قاچی خۆمان و پشتبەستن بەداهات و بەبوونیەتی خۆمان بۆ ئەوەی کەوا بتوانین بواری کشتوکاڵی کە تاکە سەرچاوەیە کە وەکو نەوتێکی هەمیشەی وایە بۆ وڵات کە کۆتایی نایە پشتی بێبەستین. دوای کۆتایی هاتن بەکارەکانی دووەمین کۆنگرەی نێودەوڵەتی بۆ توێژینەوەی کشتوکاڵی کە ماوەی دوو ڕۆژ لە کۆلێژی کشتوکاڵی کەرکووک بە بەشداری چواردە زانکۆ بڕێوە چوو تێیدا توێژەران توێژینەوەکانی خۆیان پێشکەش کرد و بڕوانامەی ڕێزلێنانیش بەخشرایە بەشداربوانی کۆنگرەکە و گرنگترین توێژینەوەش لەبارەی کەرتی کشتوکاڵیەوە بۆ لایەنە پەیوەندیدارەکان بەرزکرایەوە بۆ کارکردن لەسەری و گەشەپێدانی ئەو بوارە. شاخەوان ئیبراهیم، کەناڵی ئاسمانی کەرکووک. لە گەڕەکی ئیسکانی شاری کەرکووک.